ابو نصري صياد كابرايكي راوچي ماسي بو اروشت روجي ماسي كي گردو ماسي اگر اي فروشتو ايدا بنانو خوراكي او روجي بو بجي معلوم نالي شنو كو كوريكي هبو چن روجي بو ماسي بو ندجيره اما اي هنينو لسر صفتي كرم ك سرچاوەکی دڵە بزانین پاداشتی چۆن چی لە ئینسانەکە چەند ڕۆژێ بوو ماسی بۆ نەگیرا ژنەکەی پێیوت ئەوەی هەمان بوو خورا و دوو ڕۆژە نانمان نەخواردۆ پیاوەکە هەرچێکە کردو ئەمڕۆ شتێکمان بۆ بێنە بیخۆی کابرا ترساوەک و ڕۆژانی تر ماسی نەگرێ ڕۆی بۆ ماڵی خواناسێک هەر لە ئاوەدانێکی خۆیانە پێڵێن شيخ أحمد المسكين شيخ أحمدي هجار عرزي كر يا شيخ حالم أو هايو بحرك ما سيتيانا ما دعاك بكم تبابا بحر شون ما سيتيانا شون بيشتيو ورا بابرين لقل يا هات تا قراغي بحركة يبيع دورك عد نيجي حاجة ينكر هردو كان بارانوا بنا وجوانا كان إخوة إخواته الرزاقي إخواته وهابي يتلم دعانا جا فمي توكل بخوا برو كريخهم شيخ قرأي مال إخوانو أبو نصر سواري بلا مكبو بسم الله شبكيه الله ها دواي دوسي دقا ماسيكي قوري قر قد ماسي وقوري نقرتبو قرأي و بناو بازار ماسيكي فروشت بسعريك زیاتر لە ڕۆژانی تر کە ماسیەکە گەورەیە معلومی بەڕێستانە لە هەموو کۆمەلگایەکە خواردنی دەوڵەمەند جیا لەگەڵ خواردنی فەقیرە لەو زەمانە خواردنیەکە بۆ هی دەوڵەمەندەکان نانی دەوڵەمەندەکان بۆ پیانە و ڕەقیقە یعنی وەکو من نازانم چۆنە بەس وەکو لە کتێبە باسەکرێ هەویرێکە ئەکرێتەوە نانێکە ئاردەکەی جیاوازە ئیتر کونجی لەگەڵە و ترتیباتی لەگەڵە بە فەقیر ناکەڕێ دوانی وا ئەکڕێ دیسان پارە هەرەمێنێتەوە حەڵوا ئەکڕێ حەڵوا ئەوە هی دەوڵەمەندەکان بووە فەقیر مەگەر لە خەوا خواردی بێت حەڵواش ئەکڕێ و ئەگەڕێتەوە بۆ ماڵەوە دوایی لە ڕێگاڵێ بۆ نەچم بۆ ماڵی شێخ ئەو دوعای بۆ کردوم و بزانم بەشێ لەمە بخوا ئەچێ بۆ لای و سەلامی لێکا و سپاسیەکە و قوربانجان ئیترمە بە دوعاکانی تۆ بۆ حەزەکەم ئەمەم لێ وەرگری بەشێکی وەرگری شێخە فەرمێ لەو ئەکەلنا من هذا ما خەرەجەت السەمەکە ئەگەر ئەمانەمان بخواردایە دوعاکانمان قوبوڵ نابوو بڕۆ عافێتتان دەرخواردی ماڵ و ناڵتی بە ئەگەڕێتەوە لە ڕێگا ژنێک و مناڵێک دەبینێ دامە و دانیشتوون لێیانە پرسێ حاڵتان چییە ژنەکاڵێ وەڵای من مێردم نەماوە ئەم کوڕەهەتی وەشم هەیە دوو ڕۆژە نانمان نەخواردووە جار بەجار خێرە و مەنگ خێرێکمان پێیەکەن ئەوە ماوەیەکی شەمە ڕووی سواڵیشمان نییە بیرە کاتەوە ئەڵێ من ژنێک و مناڵێکم هەیە ئینتیزاری منەکەن بەڵام من مەوجودم ئەمانە کەسیان نییە هەردوو ڕقیقەکەیان بۆ دانێ هەڵواکەشیان بدانێ فرمێسکی مناڵەکە و ژنەکە ئەتکێ بەسەر ڕوومەتیانە لە خۆشیە بەجێیانێڵێ ئەڕوا بیرە کاتەوە چی بە ژنەکەی بڵێ چی بە مناڵەکەی بڵێ ئەگاتە کۆڵانەکەی خۆیان گوێی لە کابرایەکە هاوارەکە ڕەحمەل لەوەی ماڵی ئەبوو نەسری سەیادم پیشانەدا ڕەحمەل لەو کەسەی ماڵی ئەبوو نەسری ڕاوچین پیشانەدا پێڵێن ئەوە تاوە ئەبوو نەسر ئەو پیاوە پیرە دێت ئەڵێ تۆ ئەبوو نەسری ئەڵێ بەڵێ کوڕی فڵان کەسی بەڵێ ئەڵێ کوڕی خۆم من چەندین ساڵ لەمەوە پێش قەرزێکم لە باوکت کرد
دوای او کوت ما ولاتان او بوم نکرابیم مو بلام والله او پاریم خستو تا ایش او زیای کردو بو تا 30,000 درهم او من وکو امانت بوم هنوی تو پارکی تسلیم که ابو نصر دبیت دولمنترین کسی او ناوچه وکو پاداشتی که الهی فوری ابو نصر ده زیاده هرشتی برکتی تیه که و زیاده که بالام بچپ و براست لگل فقیر و هجاره خیره کی بردوام شوی کن لخویا ابینه روژی قیامتا اعمالکانی اکیشن ملائکتا کان اعمالکانی اکیشن چاکل لملا و خراپل لملا داینیم برام بر کردارەکانی تەواو بێ کەمێک ئەعمالی خراپی کرداری خراپی زیاترە لە چاکەکانی مەلائیکەتەکان هاوارەکەن بگەڕێن بگەڕێن بەڵکو چاکەیەکی مابێ ئەڵێ وەڵا ماوێتی چاکەی دوو ڕەقیقە و حەڵواکەی ئەو چاکەیە که کردویتی بو او جنو منالهتی وکا بیو جنو منالهتی وکا دبیت نوریک دیتا ناو اعمالی چاکوا تای ترازو کم برانبر یک دوستن هش تای نجاتی نبو او ملائکتی که لسر میزانکی بوانی ترالی باش بگرین با ام پیاوشتی کیلینه علی والله یکشتی ماو اجری فرمیسکی او جنو منالا ای خانه سری فورا کرداره چاکه کانی زور زور قرز دبی و را اشلا که لخو خبری بیتو بی رکاتو ام همو چاکهی که کردویتی لکاتی دولمانیه بوینه نسراو چون که بو خواه نبو بو سمعی خوی بو زور جار ایمه خیره که این آگا من لخو منیه بوی بلن فلان کس امی نرد فلان کس امی کرد او پیو تی ریا لرؤیا و هاتو بوی خلق بی بینه یان سماع بوی خلق بی بستیه اما نخوا نایه بی تسجیل نایه پنا بخوا ایتر هوشی هاتو برخوی کوا ایتر لمو دوا آگای لخوی بکا خیر و خیرادا کن ام صفة جوانة صفة كرم صفة بخشين أصلا أخلاقك زور برزة لنا ودلها هي